لەگەڵتان بەردەوام ئەبین و لە بەشی کۆتایی بەرنامەکەی ئەمڕۆمان قساکەین لەسەر ڕەنگی ددان، ئەوەی کە لە ئێستایا زۆر کەس حەز ئەکا بۆی کە دانێکی سپی جوانی هەبێت، پێکەنینێکی جوانی هەبێت، ئەچێت Hollywood smile ەکە کیف دائەنێت، هەموو ئەمانە. هەندێک کەس با بڵێین هەویری دانەکە ئەوانە بەکارئەهێنێت کە بۆ سپیکردنەوە وابێ، بەڵام بێگومان هۆکار لە پشتێتی کە ڕەنگی دانەکە ئەو ڕەنگە سپیەکە نەماوە یان ڕەنگی تێک چووە ڕەنگی زەرد بووە هەموو ئەمانە جا ئێمە لە تەوەری کۆتایی بەرنامەکەمانە قسە لەسەر ئەم گۆڕانکاری دروستبوونە لە ڕەنگی دانەکەین هۆکارەکانی هۆی کە لە کۆتایی چی بکرێ بۆ ئەوەی کە ئەم ڕەنگە ڕەنگێکی جوان بێت جا هەر بۆیە پڕۆفیسۆر یاریدەدەر دکتۆر میوان سەلاحەدین پزیشکی پسپۆڕی ددان لە لامان ئەمڕۆ ئامادەیە. دکتۆر گیان سڵاوت لێ بێت زۆر بەخێر بێی. ئەوانەی کە چا زۆر ئەخۆنەوە قاوە زۆر ئەخۆنەوە ئەوانەی کە جگەرە ئەکێشن ئەمانە بەناوبانگن ئەڵێن ڕەنگی دانیان ئاساییە گەر ڕەنگیشی گۆڕا بەڵام بە شێوە گشتییەکەی بە مروری زەمەن ڕەنگی دان ئەگۆڕێت یان نا؟ بەڵێ سەرەتا با باسی ئەو بکەین کە ڕەنگی دان خۆی بریتییە لەوەی کە لە جیناتەوە لە ویراسەوە یەت ڕەنگی دان بەڵام لەگەڵ کاتە کە ڕەنگەکەی ئەگۆڕێ چەند هۆکارێک هەیە بۆ گۆڕینی ڕەنگی دان هەمانە خۆرەکیە و هەشمانە دەرەکیە دەرەکیەکەی ئەوی کە وەکو جەنابت باس کرد لە خواردنەوە یەت مەسەن ڕەنگی دان ئەگۆڕێ چای و قاو و کۆلە و ئەو شتانە یان ئەوەیە وەجگەرە کێشان tobacco لەگەڵ نیکۆتین تەسیرەکە لەسەر کاریگەرێکی هەیە لەسەر ڕەنگی دان زەردیەکە بەرەو قاوەیی ئینجا هینا کەم خۆری نەخۆش کە دەمودانی پاک ناکات ئەوە تووشی هینە بێت بڵێ plaque کۆ بێتەوە لەگەڵ کلسیدان کە ئەو کلسیدانەش ڕەنگی خواردن وەرەگرێ. واتە ئەوانەی دانیان درەنگ درەنگە شۆرن وەکو کلسێک لەسەر دانیان بیزەبر یەکەم شت ئەمێنێتەوە. plaque ێک دروسە بێت واتە یەک قاتێکە هی خواردنە ئەچێتە سەر دانەکە تەبعەن ئەوە ئەگەر پاکی نەکاتەوە لە بە مروری کاتە ئەبێ بە کلۆر ڕەنگی تر لە سپیە و ئەبێ بە زەرد و دوایی تر پرتقاڵی و قاوەیی و بێ بە ڕەش ئەبێ بە کلۆر تر ڕەنگی دانەکە ئەگۆڕێ بەوە ئینجا لەگەڵ هینا کالیسیۆمی خواردن یانی کە ئەیخوات ئەو کالیسیۆم و تەکەل ئەبێ بە تەکەلوسات لە ژێر ینی بە تایبەتی لە ژێر زمان ئەو دانەی ینی لە خوارەوە ئەوش ڕەنگی دانەگۆڕێت. باشە هەندێک نەخۆشی پوک و ناودەم هەیە کاریگەری هەیە لەسەر ڕەنگ گۆڕینی ڕەنگی بەدڵنیایەوە ئەوانە چین ئەو نەخۆشیانە؟ نەخۆشیەکان بڵێی ناڵێم ئەوانەی کە دانیان ناشۆن پوکیان ئەیکا بە التهاب ئاوسێت خوێنی لێت ئەو خوێنە تەبعەن لەگەڵ کاتە ئەها شتێک کە باسم نەکرد ئەو نەخۆشانەی کە بڵێی کەم خوێنن دەرمانی مەسەلەن iron وەرەگرن ئاسن و ئەو شتانە ئەو ئاسنە لەگەڵ کاتە ئەبێ بە وەکو خاڵێکی ڕەش لە دەوروبەری دانەکە ئیتر کە دانیشی ناشۆ بڵێ کە ئەبێ بە التهابی پوک و ئەوانە ئەو خوێنە تەبعەن ئاسنی تیایە لەگەڵ کاتیشا ئەیکا بە وەکو خەتێکی ئاوا ڕەش دەوروبەری دانەکە. دکتۆرە لەوانەیە ئێستا پرسیاری ئەو کەسانە بێت کە ئەو دەرمانانە بەکارئێنن چی بکەن بۆی کە زیان بە ددانەکانیان نەکات؟ ئەو دەرمانانەی کە بەکارێنن وەکو ها لە سەرەتا وتم ناوەکی هەیە یانی کاریگەریەکی هین یانی هۆکارێکە ناوکێکە تەسیرەکە لەسەر ڕەنگی دان ئەوەیە کە دەرمان وەرەگرێ. بە تایبەتی ئەو دایکانەی کە دووگیانن دەرمانی تێتراسایکلین وەرەگرن کە تەسیرەکە لەسەر بڵێی مناڵ کە دانی دروست ئەبێت خانەکانی دانەکە ئەو دەرمانە ئەچێتە ناو خانی دانەکان ئیتر ڕەنگی دانەکان ئەگۆڕێ ئیتر دانە شیرینەکانی شیریەکانی لەگەڵ دانی هەمیشەکانی باشە ئەبێ وەکو خەتێکی قاوەیی یان خەتێکی وەکو ڕەساسی مەیل و مۆر ئەوانە خەتای ئەو تێتراسایکلینەیە. یانی دکتۆر مەرج نییە ماددەی با بڵێین دەرمانەکە ڕاستەوخۆ بەردان کەوێت چون زۆر جار مناڵ کە قەترەی دان ئاسنەکان پێدایەوە داوە بیکە ناو قوڕگی با بەردانی نەکەوێت کاتە هەندێک جار ناڕاستەوخۆش نا نا کارەکاتە سەر ناڕاستەخۆ لە دانەکە. لە خوێنەوە ئەچێتەوە ناو دانەکە لە ناو کەناڵی دانەکە یانی شەرت نییە باش. ئەوەیان هەیە fluorosis هەیە وەکو پەڵەی سپی ئەبێتە سەر دانەکان ئەمە بۆ ئەوش ئەو دروست ئەبێت؟ مناڵانەی کە بڵێی لە مەکتەبە مەسەلەن ئەو ئاوە زۆر فلۆرایدی تیایە ئەیخوات یان ئەوەیە بە هەویری دانها. toothpaste ەکە مەعجونی دان وەکو پێڵێن ئەجا قوتی ئەیا ئاخر ئەو مەعجونە خۆی فلۆرایدی تیایە وای لێکا کە دانی هەمیشەکانی تەئسیری لێ بکا. ئەو هەویرە بەس بۆ مناڵ ئەو پەڵە سپیە دروستەکا لەسەر دان بۆ هەموو کەسێکە؟ نا کاتی کە مناڵ ها دانی شیری هەیە لەجێرەوە دانی هەمیشەیی هەیە کە ئەو فلۆرایدە مەسەلەن قوتەیە یان بەعزێ وڵات هەیە فلۆراید زۆر ئەخەنە ناو ئاوەکەیان. ئێستا ئێمە نیمان ئەیخۆنەوە. وایە دکتۆر لە ئاوەکەمانا بەڵێ. فلۆرایدمان هەیە ئێمە؟ کەمە بە نسبەتێکی کەم هەیە بە نسبەتێکی زۆر ئێستا ئەمە دایانێت. کێشە دروست ناکا نا نا کەواتە؟ کاتی کە هینا دانە هەمیشەکەی کە دروسە بێت ئیتر ئەو فلۆرایسە ئەچێتە ناو خانەی دانەکان ئیتر کە دانە هەمیشەکانی دەرەچێت سەرەکەی پەڵەیەکی سپی هەیە لەسەر دانەکانی ئیتر ئەوەش هینی هەیە یان وەکو stage ی هەیە پەڵێکی سپیە هەیە زیاترە هەیە لە شوێنەکەی هەیە بڵاو بۆتەوە ئیتر بە پێی ئەو فلۆرایدی کە وەری گرتووە. باشە زۆر کات زۆر کەسمان هەیە دکتۆرە خۆی شێوازی هەڵکەوتنی ددانەکانی خوار و خێچە یان ددانە لە پێشە یان دانێکی گەورەترە لە دانێکەی بە هەر خواردن و خواردنەوەیەکە بینی کە قسە لەگەڵ تۆ ئەکا هەستەکەی دانی خواردنی پێوە ماوە زەرد بووە قاوەیی بووە یاخو زۆر کەس هەیە کە ناو دەمی ئەکاتەوە پشت دانەکانی بە تەواوەتی ڕەنگی گۆڕاوە ئەم جۆرانە ئەم جۆرە کەسانە ئەبێ چی بکەن بەردەوام دانیان پاکەنەوە یاخو بەردەوام هەویرێکی تایبەت هەیە کە ئەوان بەکاری بێن لەگەڵ فڵچەیەکی تایبەت بۆی کە دم و دانیان بپارێزن لەو گۆڕانی ڕەنگانە؟ بەڵێ خۆی ئەبێت بەڕاستی نەخۆش دەم و دانی بەردەوام پاکی کات و بیشۆ ئەوانەی دەم دانیان خوار و خێچە و بڵێ ها کون و قوژبنی زۆرە ئەوانە ئەتوانێت بە پەتی دان دانەکانی ئەبێ پاکیکەن نەک شەرت ئەوەی دانیشی خوار و خێچ هەر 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 کەسێک بێت کەسی ئاسایش کەسی ئاسایش هەبێت دەمودانی بە جوانی بیشوات و بینەکانی بە پەتوی دان پاکیکە. ئەوەی کە تۆ باست کرد ئەو خەتە ڕەشەی کە لە ژێرەوە بەڵێ ئەڵێی دروست ئەمە دەبێت. دروستە هەیە بەکتریایەک هەیە پێی وترێت chromogenic بەکتریا ئەو لەسەر iron لەسەر ئاسن ئەژی یانی ئەو ئاسنەی کە ئەیخۆی لە خواردن و ئەو شتانە ئەو ئاسنە ئەیکا بە ڕەنگی ڕەش ئیتر بۆیە ڕەنگی دانەکە ئەگۆڕێ ئەوە تەنها ئەتوانێ بێ بۆ لای دکتۆری دان بە پاکردنێکی دان لێ بێتەوە. زۆر باش بەڵێ. دکتۆر ئێستا بۆ گۆڕینی ڕەنگی دان بۆی کە ڕەنگەکەی ڕەنگێکی جوان بێت بەڵێ. بەڕاستی پاککردنەوە ئەتوانێت شەش مانگ جارێک دەور ببینێت هەندێک جار هەندێک کەسێک کیف دانێ Hollywood smile ەکەی سە لای خۆمان هەر زۆر زۆر باو بووە بەڵێ. ئەمانە تا چەند کاریگەری هەیە یان تا چەند جەنابت بە ڕێگەی باشی ئەزانی؟ پاکردنەوەی دان بە polish و ها scaling و polishing ئەوەی کە لای دکتۆری دان ئەکا ئەیکات تەنها ئەوەیە بۆ پاکردنەوە بۆ لابردنی بڵێ ئەو پەڵە ڕەشانەی کە لەسەریاتی یان کلس لابردن و پڵەکەکەی بەڵام ڕەنگی دان ناگۆڕێت. دەرەجە سپی ناکاتەوە دکتۆر؟ یەعنی ئەگاتە ڕەنگی دانی خۆی کە لە سەرەتا چۆن بووە چونکە ڕەنگی دان خۆی جینیە ویراسیە یعنی هەیە بەعزێکیان خۆیان ڕەنگی دانیان سپیە ئەبینی مەسەلەن دایک و عائیلەیان هەمویان دایک و باوکیان ها بە عائیلەوە دانیان سپیە هەیە دانیان زەردە چەند بیشوە هەر دانی زەردە بۆیە بەعزە جار ئەو نەخۆشانەی کە بڵێی هۆکاری گۆڕینەوەی ڕەنگی دانی بۆ زەرد کە وتم بە دەرمان و بە خواردنی ڕەنگاو ڕەنگ کە هینیان کردووە ئەتوانین بە بە سپیکردنەوەی دان بە لێزەر سپیکەینەوە بەڵام ئەوانەی کە کە زۆر دانیان بڵێی ڕەنگی گۆڕاوە بڵێی زەردە و بەر و قاوەیی یان ئەوەی کە بە tetracycline و fluorosis و ئەوانە ها ئەوەی کە وتمان بناغەی ترە یان هەیە بەعزێ جار ها دانێک هەیە ئەبینی ڕەنگی گۆڕاوە یەک دان لە بینی هەمویان ئەویان ئەبینی دوای کە مەسەن history نەخۆشەکە وەرەگری ها بڵێی ئەو چۆن واو لێ هاتوو ئەمانە ئەبینی مەسەنەن یان ئەوەیە کەوتووە یان زەربێکی بۆ هاتووە ئەو دانە زیندوو نەماوە ینی بڵی دەمارەکی مردووە بۆگن بووە لە ناو دانەکە ناو کەناڵی دانەکە یان ئەوەیە دەمار بڕینی کردووە ڕەنگی دانەکە ئەگۆڕێ لەم کاتە ناتوانانی ئێمە بڵێی سپیکردنەوەی دانی بۆ بکەین بە لێزەر یان ئەبێ لە ناوشە بە لێزەر بیکەین و یعنی لە ناو و لە دەرەوەش یان ئەوێ بە کیف یان بە cover ئەو جۆرە هینانە ئەو جۆرە ینی discoloration ا و کە بڵێ ڕەنگی دانەکە کە ئەگۆڕێ ئەتوانین بە یان بە کیف یان ئەوەی بە veneer veneer ی ڕاستەوخۆ هەمانە veneer ی ناڕاستەوخۆ بۆی cover ی دانەکە بکات و ڕەنگەکەی بگۆڕێت. زۆر باشە دکتۆرە هەندێک لە نەخۆشییەکان کاریگەری لەسەر دانەکانمان بەجێڵێ بەتایبەتی ئەو کەسانەی. نەخۆشی درێژخایەنیان هەیە وەکو شەکرە و پەستانی خوێن و ئەوانە و بەردەوام دەرمانێکی زۆر بەکارێنن بەڵێ. کاریگەری لەسەر ددانەکانیان بەجێهێڵێت؟ بەڵێ بەعزێ نەخۆشی جەستە هەیە وەکو جگەر نەخۆشەکانی جگەر ڕەنگی دان زەرد دەکات بڵێ هینی گورچیلە کە یەکێ گورچیلەی ئەوەستێت تۆزێ بەڵانسی کالیسیۆم و فسفۆر لە لەشا ئەگۆڕێ یوریای ئاسی یوریا لە خوێنە بەرزە بێت ئەو کاتە دانی ئەبێ بە زەرد و ئیتر بەرو قاوەی و ئەوانە ئەڕوات ئەو نەخۆشانەی کە وتم کەم خوێنن مەسەلەن ها کە دەرمانی ئاسن ئەخۆن ئەوش عینە شت ڕەنگی دانیان ئەگۆڕێ بەعزێ نەخۆشی هەیە بەعزێ دەرمان هەیە ئەوەی کە زەختێنێتە خوارەوە بەعزێکیان زەختیان هەیە ئەینێتە خوارەوە ئەوش ڕەنگی دانەگۆڕێن. بۆ ئازاری ئێسکیش هەمان شێوەیە چونکە هەندێک کەس هەیە لەوانەیە موشکیلەی لە فەقەرەکانی پشتیا بێ کۆمەڵە دەرزیە لەوانەیە بەڵێ دەرزیانە بەڵێ زۆر زۆر بەهێزە بەڕاستی بەڵێ. یانی باسی ئەوە ئەکەن هەندێک کەسێ دەرزیەکان زۆر بە گەورەییە تا چێتە شوێنی مەبەستی خۆی لەوانەیە کاریگەری لەسەر کلۆر بوون و ڕەنگی دان ئەمانە کاریگەری بەجێ هێڵێت؟ خۆی بە بە شتێکی گشتی یانی کالیسیۆم و ڤیتامین دی کە کەمە بێت لە لەشا تەبعەن ئەو دانە ها کالیسیۆمی کەمە ڕەنگی ئەگۆڕێ بۆچی ڕەنگی ئەگۆڕێ چونکە بڵێ ئەو دانە ها نەرمێ بێت و تور کە نەرمێ بێت کلۆرێ بێ زووتر بەڵێ بەعزێ نەخۆشی هەیە ها مێتابۆلزمیان بڵێ زەعیفە ئەو کالسیۆمە ناگاتە دانەکەی بڵێ ئافرەتی دووگیان ئەها کالیسیۆمیان کەمێ بێ زیاتر ئەوە دانیان کلۆرێ بێ زووتر لە بڵێ مرۆڤێکی کە بڵێ ئەتیادیە ئەوانە لە کاتی شیرپێدانیشا هەر بەڵێ بەڵێ ئەوەش بەڵێ باشە هەر کالیسیۆم کەم بێ دانی ڕەنگی دانەگۆڕێ. تیشکی خستە سەر هۆکارەکان با من یەک جارێ تریش یەک پرسیار هەر لەبارەی سپی کردنەوەی ڕەنگی دان لە جەنابت بپرسم ئێستا هەندێک کەس هەیە بۆ نموونە ئەم هەویری سپی کردنەوەی دانە بەکارەهێنێت هەر بەردەوام لەسەر شانە بۆ یان بەیانیان دانی ئەشارە هاوپیشەکانی بەڕێزت هاوکارانی بەڕێزت هەر لە لای ئێمە ئامادە بوون وتیانە بەردەوام بەکارهێنانی ئەم هەویرە باش نییە ئەبێ بۆ نمونە بەکارت هێنا فەترێک بیوەستێنی بیگۆڕی دوایەوە بیکەیتەوە بەمە بەڕاستی ئەم هەویری دانە بۆ یەکەم پرسیارم ئەوەیە کە زەرەر لە دیان ئەگەیەنێ وە ئەگەر ئێستا بەکارمان هێنا شێوازە دروستەکەی چۆنە؟ خۆی هەویری دان هەیە بۆ سپیکردنەوەی دان یانی دان سپیەکاتەوە بەڵام بە خاوی یانی ئەوە نییە ئەوە باسی شتی تیجاری ناکەم شتی هی نەکەم یانی پزیشکانەوەی کە لە لە سەیدەلی و شت ئەیکڕیت چونکە هەیە شتی تیجاری زۆر بڵاو بۆتەوە لەگەڵ ئەوانە نا لەگەڵ ئەوانە نییە بە شێوەیەکی ناتەندروست دانەکە سپی ئەکاتەوە بەڕاستی یانی قاتێ لە مینا لا بە یەکەم جار سپیە و جوانە بەڵام تر لەگەڵ وەختە سەرەکی دانەکە ڕەنگی ئەگۆڕێ چونکە تۆ خۆی مینا گۆڕانکاریەکی کاتیە. بەڵێ شتێکی زۆر کاتیە بڵێ قاتی مینای دان بڵێ قاتەکەی پۆڵشە و کە ئەو دەرمانە بەکار ئەهێنێ وای لێکە ئەیتوێنێتەوە قاتی سەرەوەی یەکەم جار سپی دەرەکەوێ بەڵام کە ئەیتوێنێتەوە ئەو ئەو layer ەی بڵێی ئەبێ بە porosity وەکو کونکونی بچوک ڕەنگ وەرەگرێ زیاتر بۆیە خراپە هەتاکو کە ئێمە دان سپیەکەینەوە بە لێزەر هەموو جارێ بە نەخۆش ئەڵێن ساڵی یەک جار بەس بیکە لەوە زیاتر بیکەی ئەی چۆن قاتی میناکە ئەتوێتەوە زەرەر لە بەڵێ زەرەرەکە. جا من تۆزێ مەسرەفیشم قورسە بۆچی؟ سێ دانە هەویری دانە بێ بکڕم هەموو جارێ دانێ لە کورسا دانێ لە ماڵ دانێ لە شوێنی تەم چونکە بەردەوام پێویستە تۆ ڕاست بەڵام دەکەی. دکتۆر ناشکەوێتە سەر کەسەکە خۆی بۆ نمونە ئەزانێت چ هەویرێکی ددانی پێ ئەکەوێت یانی هەستی پێکا ئەم هەویرە کوالێتیەکەی باشە لەگەڵ فڵچەکەیا خۆی هەستی پێکا لەبەر ئاوێنەیا کە ددانی پاک بۆتەوە یاخود لە دوای شۆردی ددانی بەخوا هەر سپی بوونەوەکەش نیە هەستەکەی ناو دەمت فێنک بۆتەوە ئەی چۆن پاک ئەی چۆن بۆتەوە ئەی ئەمە چۆن ئەوە ئەکەوێتە سەر کەسەکان خۆی بزانێ بەڵێ هەویرێک دەست نیشان کات خۆ تەبعەن دکتۆر باشە دکتۆری باشترە ئەو دان بۆ دەست باشترە نیشان ئەوە کات. بۆی بنووسێت و لە خۆیەوە شت نەکڕێت یانی ئەمانە ئەمە یەک دوو بۆچی ئەڵێی نەخۆشە تا نەخۆشە دانی سپیە بێت و ئەوەیکان سپی نابێتەوە ئەکەوێتە سەر قاتی مینا مینای دانەکە پێوتێ پێرمە بڵێتی بەعزێ دەرمان هەیە زوو وەری ئەگرێت بازێکشی وەری ناگرێت چونکە بڵێ ئەو قاتی مینا بڵێ ئەستورە هەیە بڵێ تەنێکە هەیە ئەستورە بۆیە بەعزێ کەس وەری ئەگرێت و بەعزێ کەس وەری ناگرێت جا ڕەنگی دانەکە شەهۆکارە یعنی هەیە زۆ زۆ زەردە هەرچیەکی بۆکەی هەر سوودی لێ نابینێت لەو هەویری دانا چونکە خۆی خاوە ئەبێ ئەو کاتە دانی سپی کاتەوە یان لای دکتۆری دان یان ئەوی تر ئەبێ cover ی کات وەکو ئەها lumineer ێکی بۆ بکەین یان veneer ێکی بۆ بکەین بە ڕەنگێکی سپی. ئیتر ئەوەیان هەمیشەییە چونکە سپیکردنەوەی دان بە لێزەر بێ یان بە هەویری دان بێ شتێکی زۆر کاتیە ئەوە نییە بڵێی هەمیشەیی بێت بەڵێ. زۆر باشە وەکو کۆتا پرسیاری من ئەو کەسانەی کە ئێستا پشت بەم ڕیکلامانە ئەبەستن هەویرێکی ددانت بۆ هێنێ ڕەنگی ڕەشاڵێ بە بەکارهێنانی تر دانت لەمەو ئەبێ بەمە وەکو پزیشکێک ڕێنمایی چیە کە لە خۆمانەوە وەڵڵاهی شت من بەکار ڕێنمایی نەهێنین؟ ئەوەیە کە کەس باوەڕ بەو هینا نەکرد ناڵێم شتێکی تیجاریە بەڕاستی باشە. یەعنی بیدایەت سپی ئەکاتەوە بەڵام لەگەڵ کاتا سەیرەکەی ڕەنگی دانەکە زەرد بۆیەوە بۆچی وەکو وتم قاتی مینا ئەتوێنێتەوە دوایی ڕەنگی دانەکە وەرەگرێت ڕەنگی خواردنێ وەرەگرێت هەر شتێکی ڕەنگا و ڕەنگە خوارد یەکسەر وەری ئەگرێت ئیتر شتێکی هین نییە یعنی و ناڵم شتێکی تیجاریە شتێکی جا دکتۆر وەکو دوا پرسیاری منیش لە بەڕێزت ئێمەی کورد چاخۆر یەکی باشین هەندێک کەس قاوەخۆرە هەندێک کەس ئەمە باش نییە بەڵام جگەرە کێشە ئەمانە چ بکەن دکتۆر ڕێنمایی بۆ ئەمان چییە؟ دەمودانیان بشۆن ئەتوانێت بەڵێ بەڵێ چارەسەری کا؟ بەڵێ لە توێژینەیەکەوە خوێنیم ئەڵێن چای یان قاوە شیری تێ بکەی زوو دانت کالسیۆمەکەی کەم نابێت و ڕەنگی دانش ناگۆڕێ ئەوەش کاتێک یانی بە ئەتوانی شیری یان شەو توانی بە بکەی. قەسەب یانی بیخۆی هەر قەینا ئەها باسی ئا شیری کاتێک کردم بەیانیان ئەشتوانی چەند ئا باشە شیر باڵێ زۆر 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 سپاس سپاس بۆ دکتۆرە بەڕێزت سپاس دەستەکانت سەلامەت خۆش بی بێت ئێوەش بە سپاس هیوای بۆ تەندروستی بۆ زانیاریەکانت خۆش بی هەمووان بە سەلامەت بی هیوای ئەوەی یاخوا. دەمودانی هەمووان تەندروست بێت کەس بە دەست ئازاری دانەوە نەقیژێنێت و هاوار نەکا و شەو لە خەو هەڵنەسێ و دواتریش ناخۆشترین ڕواڵەتێکی جوانی ئازاری شەو. هەبێ. هەر پەلێکی جەستە بیات هەر بەشێکی جەستە بیاتێش بەخوا دکتۆر هەر ناخۆشە بەڵام تر دانێشە کاتت لێ ئەها ئەدۆزێتەوە نیوەشەو بەدوای تا بۆیە گەڕێک. بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین ئاگامان لە تەندروستی دانەکان و شۆردنی دانەکانمان بێت بەڵێ. هاتینە کۆتایی بەرنامەکە.